Pedersen'i ben de çağırılıyor. Dere de frekle plegermi jurek daya vata de ava la plegermi jurek daya vata fenke ne zor sarda ne zor germel nav ba fregerek dandıra vata nav selacek dandıra. De frek çuva çivi la berti çxor dandıra vata germ dati plegermi berz bula hani bu te cil. Av zaha üçtiyana nav sart karavayı çi. La bu hamaka vata agar o yan هي كمان ده دقة ده نايت كش ده دقة ده بيوسف تبزانين لبوي دياري بكن شيء هانيان لشان حالة ده جرمي شيء زيادة أو الجور كره بيجمع بيوسف جوران لبلي جرمي بزانين تكو دو شرنيه ببنا سهول نا بعرف ده دقة داري عندينين أما كهش ما نوصل لزي بلي جرمي هرتشان ورقرين كدر ما هنا دي سام بلي جرمي هرتشان ورقرين بزانين شيء هانيان بلي جرمي زيادة گۆڕایە واتە زیاتر کەم بووە ئەو گەرمێکی زیاتری ئاڵ و گۆڕ کردی کەواتە بەهۆی چ بەهۆی گۆڕان لە پلەی گەرمی گوتمان ئەوەی کە پلەی گەرمی ئەوەی دەرە پلەی گەرمی گەرمترە ئەوەیان پلەی گەرمی لەوی کەمترە بەڵام پلەی گەرمی هەرچیان دەپیوین داینە ناو سەلاجەی پاش دە دەقەی دەریان دێنین دیسان پلەی گەرمی هەردووچیان دەپیوین بزانین چیانیان پلەی گەرمی جیاوازیەکەی زیاتر بووە بۆ نمونە ئەوەی لە ژوورەکەی لەوانەیە بیست بووە کە ناوسە لە زەماندانە دەرمێنێ تەماشاماکرد بوویتە پێنج کەواتە پازدەیە بەڵام ئەوی دیکەیان لەوانەیە پلەی گەرمی چل بووە کادەری دەهێنین لەوانەیە پلەی گەرمیەکەی بیست بیتن چونکە گەرمە یەکسەر سارد نەبیتەوە چی ئەوی دیکە بەڵام جیاوازیەکە چەندە چل کەم بیست دەکا بیست کەواتە ئەوە پلەی جیاوازی پلەی گەرمی زیاتر بوو گەرمێکی زیاتری ئاڵوگۆڕ کردیە دەرێت تێڕوانینی مایکرۆسکۆبی مەبەستی ئەوێتە بە کە وەڵامە دەیەوە باسی تەنۆڵکەی بکەیت بەکاربێنە بۆ ڕوونکردنەوەی ئەوەی لەبەر چوە چی فووی لە دەستت دەکەی بۆ نمونە تو سەرماتە فووی لە دەستت دەکەیت دەست گەرم ببتەوە کەچی ئەو دەمایگە چایەکت لۆ بینە ئەوجارە فووی لە چایەکەی دەکەیت چایەکە سار ببتەوە یانی فووەکە دوو ئیشان دەکا وە لە هەمان کاتدا ئەوە لێرە نمونەکەی لەسەر شۆربای هینایە فوو لە شۆربای دەکەیت تا سار ببتەوە کەواتە کاتێک فوو لە دەستمان دەکەین جوڵەوزەی هەوای واتە پلەی گەرمی هەوای فووەکەی زیاترە لە پلەی گەرمی هەوای دەوروبەرمان یعنی دەوروبەرمان دەستمان ساردە بەڵام فووەکە جوڵەوزەی زیاترە ئەوە واتە بە مایکرۆسکۆبی قسەی دەکەین بەڵام لە ناو کەوانە چی دەرێن پلەی گەرمی زیاترە واتە وزەی گەرمی زیاترە چ دەکا گەرمیەکە دەگوازرێتەوە لە بۆ دەستمان دەستمان گەرم دادێ بەڵام کاتێک فولە شۆربایەکەی دەکەین جوڵەوزەی تەنۆڵکە شۆربایەکەی زیاترە لە فووەکەی لە هاوای فووەکەی لوێ کە شۆربایەکە ئەو وزەی هەیتی دەیداتە فووەکەی بەخۆی چی لێ دێ سارد بتەوە دەرەکە دەفرێکی پڕ لە ئاو بەخێرایی بجوڵن ئایا جوڵەوزە ناوەکی ئاوەکەی دەگۆڕێت بەڵێ لەبەر ئەوەی کاتێک دەیجوڵێنین جوڵەوزە زیاد دەکات کەواتە وزەی ناوەکیش زیاد دەکات دێنە سەر بابەتێکی تر ئەویش فراوانی گەرمی تایبەتیە فراوانی گەرمی تایبەتی هێمایەکەی سیە لە یانی کە سێ چکە بتەڵ دەکەی پێچی سمۆڵیشی لەکن دادەنێ بڕی گەرمی پێویستە بۆ بەرزکردنەوەی پلەی گەرمی یەک کیلۆگرام لە مادەیەک بە بڕی یەک پلەی سیلیس یان ئەگە یەک کیلۆ ئاومان هەبوو پلەی گەرمی دەبوو بەرزمان کردەوە بۆ یازدە چەند جوڵوزەمان دابێ بەوەی دەرێن فراوانی گەرمی تایبەتی تەوان بە جێژیربوونی پەستان مادەکان هەمویان وەکو یەکنینە لە بۆ بەرزبوونەوەی ئەو پلەی گەرمیە بۆ نمونە ئەگەر ئاومان هەوی لەگەر ئاسنی تەماشا دەکەین ئاو درەنگ گەرم دادێ بەڵام ئاسنەکە چی لێ دێ زووتر گەرم دادێ ئەو فراوانی گەرمی تایبەتیە واتە ئەم ئایا مادەکە زوو گەرم دادێ یان درەنگ گەرم دادێتن مەسەن ئاو ڕوون پێکەوە دانی مەسەن دەفرەک ئاوی تێکە دەفرەک ڕوونی تێکە تەماشا دەکەین زوو ڕوونەکە گەرم دەبیتن بەڵام ئاوەکە درەنگتر گەرم دەبی لۆ چکە فراوانی گەرمی تایبەتی ئاو زۆرە یعنی پێویستی بە وزەکی زۆرە هەتا یەک پلە بەرز ببتەوە لۆ دوو پلەی دوو ئەوەندەی دەوێت لۆ سێ ئەوەندەی دەوێت بەڵام ڕوون یاخود مەسەن ئاسن ئەوانە فراوانی گەرمی تایبەتیان کەمە بمانەوە یەک پلە بەرزی کەینەوە وزەیەکی کەمیان دەدەینێ
ئەو فراوانی گەرمی تابەتێکاتە لەمێش خۆت بێزگە لە پێناسکەی پڕی گەرمی پێویستە ئا چەند گەرمی پێویستە لە ئەو 1 کیلۆگرام لە مادەیەک 1 پلەی سیلیزی بەرز بکتەوە پلەی گەرمیەکەی. مەسەن ئەو هەر شتێک درەنگ گەرم داهات درەنگی سارد دەبتەواتە وزەکەشی درەنگ دەداتەوە. کاتە زانیت فراوانی گەرمی تایبەتی مەبەستی چیە؟ مەبەستی ئەوەیە ئایا ئەو مادەیە گەرمی زۆر دەوێت هەتا گەرمبی یان کەمی دەوێت. بۆ منە فراوانی گەرمی تایبەتی ئاو 4186 تەوان 4.186 جاران دەتوانسێ دەکات چەند دەکات 4186 یان ئەگە 1 کیلۆگرام ئاومانەوی پێویستمان بە 4186 جوول هەیە هەتا 1 پلەی گەرمی بەرز بتوە. بۆنمونە ئاوەک پلەی گەرمیەکەی سیە، بمانەوەی بیکەینە 31 دەبێت 4186 جوڵی بدەینێ. بەڵام ئەلمنیۆم، ئەلمنیۆم یانی فافۆن تەمەشا ئەگەر ئەوش جارانی هەزاری کەین دەکا 899 کاتە پێویستی 1 کیلۆگرام لە ئەلمنیۆم پێویستی بە 899 جوڵە لە ئەو 1 پلەی گەرمی بەرز بتوە. بزانە ئاو 4000ەکان بوو بەڵام ئەوە نەیگەیاندیتە هەزاریش، کواتە ئەلمنیۆم زوو گەرم دادێ. یەکەی پێوانە یەکەی جوول لە سەر کیلۆگرام دۆت پلەی سیلیزی. ئەو یەکەی لە چی هاتێ؟ لەو یاسای هاتێ بەخۆی یاسای فراوانی گەرمی تایبەتی دەکا بڕی گەرمی ئەو کیوە، بڕی گەرمیە ئەو بارستایە، ئەو گۆڕان لە پلەی گەرمیە. یەکەی پێوانەی بڕی گەرمی چ بوو؟ جوڵە. هی بارستای کیلۆگرامە، هی پلەی گەرمی پلەی سیلیزیە، کاتە بۆ جوڵ لەسەر کیلۆگرام دۆت پلەی سیلیزی. دەتانین بۆ شێوەش بنووسینەوە ئەوە لەگەر ژێرێ. ئەوە فراوانی گەرمی تایبەتی ماددەکانە. تەمەشا مەسەلەن ئەلمینیۆمە، مسە و شووشێ، ئەوانە هەموو هەر مادەی و تەمەشا ئاوی کە ئاو زۆرە 4000 لە 4000ەکانە ئەوانەی دیکە شتاقیان ئەو هالە نینە لێی کە ئاو بەکاردێ لە بۆ ساردکردنەوەی، یعنی کە لە زۆر لە ئامێرەکان هەتا مەسەن لە سارێ لو ئاوی بەکاردێن لۆ ساردکردنەوەی، چونکە ئاو گەرمی وەرەگری بۆ خۆشی گەرم دانایەتن وەتە گەرمی لە بەنونە توی ئاسنەکی ساردکەوە ئاوی پیدا دەکەی. ئاوە کەسەکە گەرمی لە ئاسنەکەی وەرەگری بەڵام بەخۆی گەرم دانا، چونکە بەخۆی گەرمدا هات ناتانی تەنەکەیت کە ساردکاتەوە. ئەو فراوانی گەرمی تایبەتی ئاو لە بەرکەی باشترە. گوتمان یاسای سی پی دەرێ بڕی گەرمی دابەش بارستایی گۆڕان لە پلەی گەرمی. ئەوە سی پی کیو یانی بڕی گەرمی وەرگیراو یان ونکراو، ئێم بارستاییە بە کیلۆگرام، ئەوە جیاوازی پلەی گەرمیە، ئەوەش تاوان بە پلەی سیلیزیە. پلەی گەرمی کۆتایی ئەوە جیاوازی پلەی گەرمی هەردەم دەکە کۆتایی کەم سەرەتایی، ئەوە لە بۆ پلەی گەرمی ئەتیادی ئەگەر لە مادەکەمان بوو گوتمان تی ئای کەم تی ئێف ئەوەشیان هەر دەبیتن. بەڵام بزانە یانی ئەمە دەچین جیاوازی کە وەرگرم زانین پلەی گەرمیەکەی چەند گۆڕایە. مەسەن هەیە دە پلەی ون کردیە، هەیە دە پلەی وەرگرتیە، ئەوە لە پرسیارەکان بەدیارە. گەرمۆکە پێوچیە؟ ئەوە گەرمی پێو نیە، گەرمۆکە پێوە بەکاردێت بۆ دۆزینەوەی فراوانی گەرمی تایبەتی ماددەکان، بەکاردێت بۆ دۆزینەوەی فراوانی گەرمی تایبەتی ماددەکان. لۆ ئەوی فراوانی گەرمی تایبەتی ماددەکی بزانی پێویستە بارستایی لەگەر پلەی گەرمی سەرەتایی بزانی. بڕی گەرمی چیە؟ بڕی گەرمی ئەو گەرمەیە کە تەنێک وەری دەگرێت یان ونی دەکات، لەوان لە شوێنەشکەش پێناسەی کرایە. واتە ئەو گەرمەیە مەسەڵەن بڕی ئەو گەرمیە بە جوڵ وەری دەگری، کاتە بڕی گەرمی دەکات سی پی ئێم دەلتا تی، ئەلە یاساکەی تازە وەرگیراە. بڕی گەرمی دەکات فراوانی گەرمی تایبەتی ئەو یەک شتە سی پی دەکات فراوانی گەرمی تایبەتی جاران بارستایی جاران پلەی گەرمی. گوتمان ئەوە دەتانی بنووسین تی ئێف کەم تی ئە ئاسایی ئەگەر لە شوێنێکی نووسرایە تی ئای کەم تی ئێف. یەکەی پێوانە یەکەی ئەوە جوول ئی سی پی چیە؟ جوول کیلۆگرام. پلەی سیلیزی هی بارستایی چیە؟ کیلۆگرامە. هی پلەی گەرمی چیە؟ سیلیزیە. ئەو سیلیزیە لەگەڵی دەڕوا، ئەو کیلۆگرامە لەگەڵی دەڕوا. کاتێکی پێوانەی بڕی گەرمی دیسان جوول دەمینێتەوە. کاتە بڕی گەرمی چیە؟ بڕی ئەو گەرمیە کە تەنە گوەردەگریان ونی دەکاتن. ئەو یاسایەمان پێویستە. ئەگەر گەرمی وەربگیرێت ئەو دوو بڕا بە موجب دەبن، بەڵام ئەگەر گەرمی ون کرا ئەو دوو بڕا بە سالب دەبن.
ساکە ئەگەر ئاسنە گەرم کەین و بێخینە ناو دەفرێک ئاو. ئاوکە گەرمی لە ئاسنەکەی وەرەگری ئاسنەکە گەرمی ون دەکات. کەواتە هیتمان مادەچیان بڕی گەرمیەکەی چی لێ دێ ون دەبی مادەکەیت کە بڕی گەرمی چ دەکا وەرەگریتن. لۆ ئەوەی گەرمی ون دەکا لۆ ئەوەی گەرمی ون دەکا دەرێن CPM TI کەم TF. ئەوە لێرە هەوڵە دێن ئەمە بڕەکان دوای کە دەبینی یان لە بیرکارەکەی بۆ شوی بیرکارەکە لۆ ئاسان دەبی. کەواتە هەردەم لۆ ون بووی دەرێت TI کەم TF. بەڵام لە بۆ وەرگیرای برێت TF کەم TI. کەواتە دەرێن لۆیەکە ئەو تێبینیە هەنێکە گرنگە چوای نامێنێ هیچ ئیهتمام بەو تێبینەی مەدە وە یەکسەر کە بێرە حالت کرد ئەو مشکلێت لۆ نامێنێ. کەوا دەرێن CP یەکسانە بە M TI کەم TF لە بۆ ون بووی TI لە یەکەمە لە بۆ وەرگیراوی TF لە یەکەمە. ئەتۆم زاری ون بووی لە یەکەمی بنووسە گیراو وەرگیراو لە دووەم لە بۆ ون بووی بە TI دەست پێ بکە TI کەم TF. هە یەکەم شەتی لێرە دەنووسێت و ئەلەوەی عکسیوی TF کەم TI. بڕی گەرمی لەسەر چ بەندە؟ بەندە لەسەر بارستایی ئەو بارستاییە، بەندە لەسەر فراوانی گەرمی تایبەتی و بەندە لەسەر جیاوازی پلەی گەرمی. چەند جیاوازی پلەی گەرمی زۆر بوو بڕی گەرمی زۆرە بی، چەندی ئێم زۆر بوو بڕی گەرمی زۆرە بی، و هەروەها چەندی فراوانی گەرمی تایبەتی زۆر بوو بڕی گەرمیش زۆرە بیتن. کاتە ئەو یاسایە گرینگە کە زۆربەی پرسیارەکان لەمە دوا دێ بەوەی حەلەکرێ. ئەو جۆرە پرسیارانە ئەو جەدوەلەی لەگەن نییە ئەو دراوەکانە ئەم نوای دەنووسمەوە پێ باشترە و خۆت بە هەرنەوە ئەگراوی دەنووسی بنووسە پرسیارەکەی دەخێنینەوە. دەڵێ بڕغێک لە ئەلمنیۆم دروستکراوە بارستایەکەی 0.05 کیلۆگرامە. ئەم لێر دەنووسم بارستایی هی بڕغیەکەی 0.05 کیلۆگرامە. گەرم کرا خرایە ناو گەرمۆکە پێوێکەوە بارستایەکەی 0.15 کیلۆگرام بوو. ئەو گەرمۆکە پێوە ئاوی تێدایە. بارستایەکەی چەندە؟ 0.15 کیلۆگرامە. ئاوی تێدایە کە پلەی گەرمی سەرەتایەکەی 21 پلەی سیلیزیە. کاتە ئەو 21 سیلیزیە پلەی گەرمی چێیە؟ هی ئاوەکەی لە بن ئاوەکەی دەنووسم درێم هی ئاوەکەی 21 پلەی سیلیزیە. بەوەش دوا پلەی گەرمیان بووە 25. پاشماوە کەلەیان گەڕاین هەردووچیان پلەی گەرمیان چی لێ دێ هاوسەنگ دەبن پلەی گەرمیان یەکسان دەبن. دەرێ بەوەش دوا پلەی گەرمیان بووە 25. کەواتە TF-ی بڕغیەکەی هەر 25ە TF-ی ئاوەکەش 25ە. هەردەم ئەو دوای یەکسانن. هەردەم TF لەو دوو مادەی کە تێکەڵیان دەکەین بەریەک دەکەون بەریەک دەنووسێن پاشماوەی پلەی گەرمیان چی لێ دێ یەکسان دەبی. ئەوش بەخۆی دەرێ دوا پلەی گەرمی کە گوتی دوا پلەی گەرمی یانی TF TF-یش لە بۆ هەردەم لە بۆ هەردوو مادەی کو دەبی یەکسان دەبی. CP-یەکانی داینی درێ ئەگەر زانیت فراوانی گەرمی تایبەتی بڕغی 899 کاتە CP بڕغی 899 هی ئاوێش 4186 جول کیلۆگرامە لە دۆت پلەی سیلیزی. ئەو جەدوەلەم لەوێ دەرهێنا تا این دووبارە کێوە تا بزانی ئەو دراوانە کو دەرهاتیە. دەین یاساکە جێبەجێ دەکەین جەدوەل لە کەمان لێرە نووسیتەوە ئەتا ئاسان ببینین کو ژمارەکان وەرگیراینە. تەوان ئەمە هیتمان بڕغیەکە پلەی گەرمیەکەی دابەزیە لەوانەیە بری کومانزانی ئەوە لەن هەر بڕغیەکە گەرم کرایلوێ هاشتراتە ناو ئاوێ. بەڵام ئاسانترین شت تەمەشای پلەی گەرمیەکانیان دەکەم. تەمەشا ئاوەکە پلەی گەرمی سەرەتایی 21 بووە بوویتە چەند؟ 25. کەواتە ئاوەکە گەرمی وەرگرتیە. هی بڕغیەکەی پلەی گەرمی سەرەتایی دیار نییە داوای پلەی گەرمی سەرەتایی دەکات. بەڵام مادەم ئەوە گەرمی وەرگرت کەواتە ئاوە وا لە هەموو لە زۆربەی پرسیارەکانی کە دێ هەموو ئاو گەرمی وەرگرتی ئاو گەرمی وەرگرتی هەموو جارێ ئاو گەرمی وەرگرتیە. بەڵام پێویستی بە تێگەیشتنیش بزانیت تەمەشا دەکەی 21 بوویتە 25 کەواتە گەرمی وەرگرتیە. دەرێن کیو بڕی گەرمی ون بوو چێیە؟ بڕغیە. بڕی گەرمی وەرگیراو چێیە؟ ئاوە. یاسای کیو چیە؟ CPM دلتا تی. مادەم ون بووە دەرێن TI کەم TF.
ئەدی لە بۆ وەرگیراو هەر CPM بەڵام دەرێن TF کەم TI ئەو جارەیان. CP لە بۆ ئەلمنیۆمی ون بوو بڕغیە، بڕغی ئەلمنیۆم حسابە چەندە؟ 899. بارستای دێم، ها بارستای غەڵەت ناکەم، دوو بارستای دێم، بارستای بڕغەکەی دەبە 0.05 TI نییە، کەم TF؟ TF گوتمان 25. سی پی ئەو جارە هیچی هی ئاوێ، ها لەبن ئاوێ ما نووسیە، کەواتە سی پی ئاوێ 4186. جاران بارستاییەکە هی ئاوەکەی چەندە؟ 0.15. لە ناو کەوانەکەی تی ئێف چەندە؟ 25. لە بۆ چێ؟ لە بۆ ئاوێ، گوتمان لە بۆ هەردووچیانە. بەڵام تی ئای ئاوێ هەیە چەندە؟ 21. کادرین 25 کەم 21 دێن چ دەکەین؟ ئەو دوای جارانی یەک دەکەین، دەکات 45. ئەوەی دەست لێ نادین وەک خۆی دەنووسینەوە. ئەو 4186 جارانی 0.15 دەکەین، دەکا 628. 25 کەم 21 دەکا 4. هەنگاوی پاشی دێین ئەوەی جارانی ناو کەوانی دەکەین، دەرێن 45 جاران، دەرێن 45 جاران TI و 45 جاران 25. جاران TI دەکا ئۆپ دەکا 45 TI و جارە 45 جاران 25 دەکا 1125. ئەو 628ش جارانی چاری دەکەین، دیارە ئەو پوینتە چی لەگەرە لۆ یەک لێرە ژمارەکە و هادەر هاتیە دەاتوو لە حاسیبەی جاران کە لەوانی ئەو 628ی ڕێک نەبووە، چکە 628ی ڕێک بە دەبای بکاتن ئەو بکا 12 تانیەت لە نەخۆت بیکە 112 بۆ ژمارەیەش چ نابی چکە ژمارەکان بۆ خۆیان گەورەنە. دەین ئەوە چ لێ دەکەین؟ دەینە ئەو لایە. ئێستا دەین ئەو دوای کۆ دەکەینەوە تی ئەو هەر ئەوەی خۆی دەنووسینەوە کە دۆمان کۆ کردەوە ژمارە دەردێ ئێستا دەرێن تی یەکسانە، یعنی ئەوی هەردوو لای دابەشی 45 دەکەین، واتە ئەو ژمارەی دابەشی 45 دەکەین، تەمشا دەکەین 81 پلەی سی لێزی دەردێت. لە ڕاهێنانەکەی پرسیاری یەکەم هەروەکو نمونەکەیە ئەوەی کە باسی زێڕی دەکا، ئەم بڕگەکەم حەل کرد زێڕەکەش بە لۆنگۆ بیتن، هەروەها دەبێت زێڕ لۆنگۆ بی. باش، پارچە تەنەکەیەک، ئادیسان تەنەکە بەرەمەکە تێ، پارچە تەنەکەیەک بارستاییەکەی 0.225 کیلۆگرامە، دەنووسم تەنەکە 0.25 کیلۆگرام. لە پلی گەرمی 97.5، پلی گەرمیەکەی 97.5 خرایە ناو 0.115 کیلۆگرام ئاو، کات ئاوەکە 0.115. پلی گەرمی ئاوەکەی دەپلەی سیلیزیە، هەندێک ئاوەکە کە پلی گەرمی دەی سیلیزی، و ئەگەر بزانیت فراوانی گەرمی تایبەتی تەنەکە 230، ئایا دوا پلی گەرمی کۆمەڵەکە چەندە؟ تەمان هی ئاو هەندە دووبارەی ناکەنەوە، ئاو 4186، بەڵام داوای سەکات دوا پلی گەرمی کۆمەڵەکە، دوا پلی گەرمی کۆمەڵەکە یعنی TF. TF لە بۆ هەردووچیان یەکسانە، ئەو TF نەهی تەنەکە دیارە نەهی ئاو، بەڵام یەکسانە، تا بەخێرای دووبارە دەکەینەوە. لە بۆ تەنەکەی بارستاییمان هەیە، پلەی گەرمی سەرەتایمان هەیە، کۆتاییمان نییە، سکەمان هەیە، سیپیمان هەیە. لە بۆ ئاو بارستاییمان هەیە، پلەی گەرمی سەرەتایمان هەیە، بەڵام کۆتاییمان نییە لەگەر سیپیمان هەیە. دیسان دەچین دەنووسین وەرگیراو ون بوو، ون بووە کە تەنەکەیە، چکە تەنەکە پلەی گەرمیەکەی چەندە؟ 97، بەڵام ئیوەی چەندە دێ؟ کەواتە چیانە گەرمی ون دەکا؟ ئەوەی پلی گەرمی بەرزترە، ئەو پلی گەرمی بەرزترە. یاساکەی وەچ خۆی دەنووسینەوە CPM TI، لە بۆ ون بووی TI کەم TF، لە بۆ وەرگیراوی TF کەم TI. CP چەندە لە بۆ تەنەکەی 230؟ بارستایەکەی 0.225 دەینووسینەوە. پلی گەرمی سەرەتایەکەی 97.5، ئەو ئەگەر دەرنەچوێنێ. TF-ەکەی چەندە؟ نیتمان دین یەکسانە، ئەو یەکسانەکە هایتە ئێرە، کاتە یەکسانە،
CPI چەندە؟ 4186. بارستای ئاوەکەی 0.115. TF-ەکەی دیار نییە. سەرەتایەی ئاوێ چەندە؟ D. واتەیەک سەرەها ئەو لای لە لای ڕاست لە لای چەپی هاوکێشەکەی دادەنێ، ئەوەشیان لە لایەکەیت کە دادەنێ. ئێستا دێین بیرکاریەکەی. دەچین 230 جاران 0.225 دەکەین، دەکات 50.6. ئەوی دەستکاری ناکەین، یەکسانە. لە بۆ ئاوێ 4166 جاران 0.115 دەکەین، دیارە دەکات 481.4. دیسان دەرین TF کەم D. ئەلێر 0.5 کەمان نوسیتەوە. دوای دەینستەکەین، بزانە هەتا هەنگاوە بیرکاریەکانی زۆر پێک دەچێتن، دەی ئەو 50 جارانی ئێرە دەکەین. ئەوش جارانی تی ئێفی دەکەین. ئەوە ئەنجامی جارانی یەکەم، ئەوشان هی دووە. ئەو جارە ئەویان کە جیاوازە لەگەر پرسیارەکەت کە ئەوش جارانی تی ئێفی دەکەیت و هەروەها جارانی دەی دەکەی. تابی زۆر جار لەبیرەکەن بەس سنجارانی دەیەکەی دەکەین. کەواتە چار جارانە لێرە ئەتوو پێویستە بیکەیت. ئەوە ئەنجامی یەکەم لەگەڵ تی ئێفەکەی دەبی کە 461.4 جاران دەکەی دەکات 4840. ئێستا دێین چ دەکەین؟ ئەو ژمارەیە ئەوەیان ئەوە جێی دەگۆڕین. تەمشا هینە بردیتمانە ئێرە سالبە بوویتە موجب. ئەوە بڕا لێرە سالبە، بردمانە ئەو لای بوویتە موجب. ئەوەی چ لێ دەکەین؟ ئەو بڕا ئەوە دەبینە ئێرە، دەبینە ئەو لایە. جێی گۆڕچان پێ دەکەین کاتە ئەوش ئەویش سال بە ئەویش دەبتە موجب. ئێستا هەردوو تی ئێفەکە کە هاتینا کنیەک، ئەوە تی ئێف، ئەوە تی ئێف. لە بیرکاری خوێنیت مەسەلەن دوو ئێکس دەتانی کۆیکەوە لەگەر سێ ئێکسی، ئەوەش هەمان شتە. ئێستا دەتانێ ئەو 481.4 تی ئێفی کۆکەمەوە لەگە 50.6 تی ئێفی. مەسەلەن ئێستا زانین دوو ئێکس کۆ سێکس مەسەن دەکات چارێکس، ئەدی 481.4 کۆ 50 لە حاسیبەی ئەو دوو ژمارەی کۆ دەکەیەوە. تەمشا دەکەی 532 دەردێ تی ئێفەکەشی لەگەر دادەنێینەوە. چی بیرکاری؟ تا هەر بیرکاریە. ئەو دوێ چ لێ دەکەی؟ کۆ دەکەیەوە. ئەوە ئەنجامەکەیتی. ئێستا دەری هەردوو لە دابش ئەو 532 دەکەی، کەواتە لە ئیوەی دەڕوا ئەوە دەبتە 9747 نیوەکە. دابەشی 532 دەکەین، تەمشا دەکەین 18.3 پلەی سیلیزی دەردێت. پرسیاری سێمان شەرح نەکرد، لە بەرووی پرسیاری سێم هەر بە پرسیاری دووەم دەچی. شیر و قاوەکە قوتابی شەنسی هەیە، زێڕی بەبەك دەکەی مەسەن شیر و قاوە بەبەکە. تێشیر و قاوەکە تەنها چییە؟ هەردووچیان هەمان فراوانی گەرمی تایبەتی ئاویانە، یعنی هەردوو سیپیەکەی 4186 دادەنێ ئەگە ناڕێک بۆچی پرسیارەکەت کە حەل دەکرد. ئەوجارە تەنێک مانەی بارستایکە 0.75 کیلۆگرامە پلەی گەرمیەکەی 36 و نیوە خرایە ناو ئاوێکەوە کە بارستاییەکەی 1.25 کیلۆگرامە. کەواتە بارستایی تەنەکەی، تەنەکەی دەنووسم 0.75، پلەی گەرمی چەندە؟ دەرێ پلەی گەرمی 36 و نیوە، یعنی ئەوە هیچ سەرەتاییەکەیت. خرایە ناو ئاو، ئاوەکە بارستایی چەندە؟ 1.25. لە پلەی گەرمی چەندە؟ ئاوەکە لە 20ە. بەوش دوا پلەی گەرمی کۆمەڵەکە بووە 24.4. دەر ئافراوانی گەرمی تایبەتیان چەندە؟ کاتەوەی کۆمەڵەکەی واتە ئی هەردووچیان. دەرێ ئافراوانی گەرمی تایبەتی، یانی سی پی تەنەکەی دێ. بزان لێرە ناوی تەنەکەی نەهینایە، لۆ چکە لە لەجە دووەل شتوارە تەنەکان فراوانی گەرمی تایبەتیان هەیە، لۆیەکە ناوی تەنەکەی نایە. دەرێت تەنێکە ئەمە سی پیەکەی دەدۆزینەوە. CPI 4186 مەرزین لە پرسیارەکەی بدا، چونکە لە پرسیارەکانی پێش خۆی دایتی ئەوە 4186. ساگە تەمەشا بکەم، تەنەکە پلەی گەرمی سەرەتای 36 بوویتە 24، ئەوتکە 20 بوویتە 24. کەوت ئیوەی زیادی کردی، ئەوەی کەمی کردە. دیسان کە العادە ون بووکە تەنەکەیە وەرگیراو ئاوە.
دیسان دەنووسم CPM TI کەم TF CPM TF ئەو جارە کەم TI لە وەرگیرای CP تەنەکەی نیتمان دەمانەوێت دەنووسمەوە بارسایەکە 0.75 هی تەنەکەی ئەویان هەوە TI 36 و نیوە ئەو TI TF 24 یەکسانە گوتمان ئەوە دیسان لەوەی جێینە بتوین نیتمانە ئێرە CP ئاوێ چەندە 4186 ئێم 1.25 پلەی گەرمی ئازارە کۆتایی ئاوێ 24.4 کەم TI ئاوێ چەندە 20 ئەو جارە بیرکاریەکان ژمارەکان زووتر شکارە بن دەینچ دەکەین ئەو دوای کەم دەکەین 36.5 کەم 24.4 دەکەین کەسە جاران 0.75 دەکەین یان دەنووسینەوە 0.75 دەنووسینەوە دەرێن 36 کەم 24.4 دەکا 12 ئەوانە لێ بیرکاری زیرەکەن تان خێراتر جاران کەن ئەو دوو ژمارەیە هەمان شتە ئەوەیان دەین سی پی ەکەی جارانی بارستایی دەکەین دەکا 5232 نیو ئەو 24.4 کەم 20 دەکەین دەکا 4.4 کەوتە بیرکاریەکەی ئەو هابوو ئەو سی پی ەمان نووسیەوە 0.75 کەمان نووسیەوە 36 نومان کەم 24.4 کردی 12 1.25 کردی 12 ئەو 12 هەوە دوایەکە 4186 ئەوەیان جارانی چ دەکەین جارانی 1.25 دەکەین دەکا 5232 نیو ئەو 24.4ش کەمی دەی دەکەین دەکا 4.4 ئەو جارە دەینس دەکەین 12 جارانی 0.75 دەکەین دەکا 9 سی پی ئەو دوێ جاران دەکەین دەبتە 9 سی پی ەکەش دەنووسینەوە ئەوەش بە هەماشە جاران دەکەین دەکا 23 23 ئەو ژمارەشی جوانیشە کاتە سی پی دەکا 23 23 دابش 9 ئەو ئەنجامەکەی چونکە سی پی ژمارەکە زۆر دەردێ 2550 جوور کیلۆگرام لەسەر پلەی سیریزی کاتە ئەوە بووە فراوانی گەرمی تایبەتی ئەو مادەی کە ویستمان پرسیاری پێنجەمیش ئایدی توە هەمان شتە داوای سی پی دەکات پرسیاری حەفتەم دەرێ پارچە دراوێک ئەو پارچە دراوە پارچە دراوێک گەرم کرا و خرایە ناو 101 گرام ئەوە گرامە لە ئاوێکی سارد بەوەش گۆڕانێک لە پلەی گەرمی ئاوەکە ڕوویدا بڕەکەی 8.39 پلەی سیلیزیە واتە ئەو 8.39 ئەوە نە پلەی گەرمی کۆتایە نە سەرەتایە ئەدی ئەوە دەلتاتیە دەرێ گۆڕانێک لە پلەی گەرمی ئاوەکە ڕوویدا کاتەوە دەلتاتیە لە بۆ ئاوێ و هەروەها گۆڕانێک لە پلەی گەرمی مسەکە ڕوویدا 68 پلەی سیلیزی واتاوەش دەلتاتیە لە بۆ مسەکەی درایە بارستای پارچە مسەکەی چەندە ئەگەر زانیت سی پی ئاوی دا لەگەر سی پی مسەکەی ستادین دیسان و بڕی گەرمی ون بوو چێە مسە بڕی گەرمی وەرگیراو چێە ئاوە دەنووسین سی پی ئێم ئەو جارە دەنووسن دەلتاتی دەلتا تی ئای کەم تی ئێف تی ئێف کەم تی ئای نانووسم یەکسەر دەنووسم دەلتات یانی گۆڕان لە پلەی گەرمی لۆچکە لە پرسیارەکەی چیدایە گۆڕان لە پلەی گەرمیدایە لە بۆ ئاوەکە شەماشت سی پی ئێم دەلتاتی سی پی مسەکەی 387 ئەوەیانە بارستایەکەی نییە دەیەوێ بارستای پارچە مسەکەی دەوێ دەلتاتی چەندە لە بۆ مسەکەی لە بۆ مسەکەی دەلتاتیەکە 68 سی پی ئاو 4186 بارستایەکەی 0.101 جاران دەلتاتیەکەی 8.39 دەچین چ دەکەین ئەوانە جارانی یەک دەکەین دەکا 3547 ئەوەش جارانی وی دەکەین دەکا 26316 ئێمەکەی دەنووسینەوە دوای هەردوو لای دابەش دەکەین دەردێ 0.135 کیلۆگرام ئەو 0.101 چیە ئەو بارستایە بە گرام بووە دابەشی هەزارم کردیتە ببتە کیلۆگرام کاتە دەکا 0.135 کیلۆگرام ئەی دەکا چەند گرام دەچێ وچ لێ دەکەی جارانی هەزاری دەکەی هەینێ دەکا 135 گرام